بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی سیدنا محمد وعلی آله وصحبه اجمعین. برایەکانم، ئەمن نەساغەکم هەبوو، ئەوە چەند جێ پێی بکەم مشکلەی ئێشەی کلیەی هەبوو، لە زۆر زۆر مستشفیان گەڕام، کەسەک نەبوو کە عەمەلیاتی لە بۆ بکاتن. مستشفیەنە خصوصی داوای مەبلەغێکی یەکجا هێکجا زۆریان دەکرد، لە تاقەتی من نەبوو. برادەرەکم بەعسێ مستشفی میهرەبانی کرد، نەخۆشخانەی میهرەبانی، گۆتی دەچێ کن فلانە دختۆرەی، دکتۆر زوبێر محەممەد ئاغا، گۆتی ئینسانێکی ڕێک و پێکە و محتەرەمە. وەڵا کە هاتمە مستشفی، چوومە ئیستیعلامات، چووم گۆتم وەرەقەکم لەوە برا لۆ دکتۆر زوبێری هینا، گۆتی 7000ی دا. گوتم باشە، ئەو 7000ە دخولیە چیە؟ گوتی مامۆستا، گوتی ئەف کەشفی 7000ە، دکتۆر و ئیخسائی پرۆفیسۆر کەشفی 7000 بی. پێم زۆر زۆر عەنتیکە بوو. کە چوومە کنی، ڕێز و ئیحترام و تەقدیرێکی عەجیبی لێم نا. گوتی مامۆستا، لۆ هەموو کەسی ئەوهایە، خاسەتەن ئەوەی پسە حالی زەعیف بیتن، و عەمەلیاتەکەی لە بۆمان کرد. ئەو شەو حەمد و شوکر لە بۆ خودێ زۆر زۆر ناجح بوو بە پارەکی کمی ڕەمزی. و حەقیقەتەن برایەکانم، چەندی بلێی معامەلەیان لەگە عالەم خۆشە، چەندی بلێی نەرم و حەلیمن، خاوین و بژینە مستەشفەکە و دختۆریان ڕێک و پێکن، حەلوەستێ هێوارێ مستەمڕ سەر لە نەساغی دەدەن، وازیان لێ نەهینایە. الحمدللە ئەلعانەکە وەزعی باشە. حەقیقەتەن ئەمن گۆم لەو مستەشفەی بوو، بەس پا ئەلئان بەخۆ دیتم. برایەکانم، عالەم حالی زەعیفە. ڕاستە ئەتۆ هەلبستی مزگەفتەکێ بکەی بە 200 دەفتەر دۆلار، ئەتۆ هەلبسی هەموو سال بچی حەجێ، هەموو سال بچی عەمرەی، ناکا ئەوەندە ئەتۆ هاوکاری عالەمێ بکەی. ئەوەی دێتە ئەو مستەشفەیە حالی زەعیفە. دائیمەن دەولەمەند حالی خۆشە، پێی دەکرێ دەشتە تورکیەی، دەشتە ئوردن، دەشتە دەولەتەی خارج. ئەمما فەقیر کە تووشی نەساغی و نەکبەت هات چ دەکا؟ مەجبورە سەربەو مستشفیانە دەکاتن و هاوکاریان دەکەن. یا ڕەبی خوا مۆفەقیان بکاتن، ئەو دکتۆرێنە لێرەنا و کادرەکان هەمیان خوا مۆفەقیان بکا. ئەوەی نەساغە لێرە خوا شفای لۆ بنێری، ئەوەی نەساغە لە غێر مستشفەش خوا شفای لەبۆ بنێری. یا ڕەبی خوا حالی ئەو عالەمەی خۆش بکاتن، خوا لێیانیش خۆش بی. وصلی اللە علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.